باران بارین تەواوی هەرێمی کوردستانی گرتووەتەوە بە تایبەت لە ناوچە شاخاویەکانیش ئەمڕۆژ لە هەولێر و دەوروبەری هەولێر وەکو دەیبینن لێرە ئێستا ئێمە بە دیاریکراوی لەسەر ڕێگەی نێوان هەولێر دیبەگا و دیبەگە مەخمورین کە دەیبینین لە پشتمانەوە ئەو گلۆپانە ژمارەیەکی ئێجگار زۆر لە شۆفێران و ئۆتۆمبیلەکان لێرە پەکیان کەوتووە بەهۆی ئەوەی هەرتوو سایدی ڕۆشتن و هاتنی نێوان هەولێر و مەخمور یاخود هەولێر و دیبەگا بە تاوەتی بەهۆی لافاو و بارانبارینەوە گیراوە. ئەوەی لێرە دەیبینن ئاوێکی زۆر هەستاوە بە جۆرێک هەردوو سایدی چوون و هاتن بۆ دیبەگا مەخمور بە تەواوەتی گیراوە. لەو ڕێگەیەدا وەکوو دەیبینن هاوڵاتێکی زۆر پەکیان کەوتوە ناتوانن بڕۆن بگەڕێنەوە بۆ دیبەگا هاوڵاتیانی دانیشتوی دیبەگە و مەخمور. جگە لەوەش لە نێو کەمپی دیبەگە یەک و کەمپی دیبەگە دوو کە ژمارێکی زۆر لە ئاوارەکانی مووسڵ و دەوروبەری کە ئاوارە بوون ڕیان لە هەرێمی کوردستان کردووە لەو دوو کەمپە جێگیر بوون ئەوانیش بە هەمان شێوە ئاوچووەتە نێو کەمپەکە و بە تەواوەتی لافاو کەمپەکە ئەتوانە بڵێم تێکداوە و هەموو ئەو خەیمە و خێوەتانێکە لە نێو کەمپەکە بوون کە نزیکی 150 خێزان دەبێ بە تەواوەتی شوێن و ڕێگەیان لێ تێکچووە و کەسیش ناتوانێ بە دەنگیانەوە بڕوات لەبەر ئەوەی ڕێگە گیرا و لافاوێکی ئێجگار زۆر هەیە. من لەگەڵ بەڕێوەبەری کەمپی دیبەگە یەک قسەیەکەم لە ڕێگەی تەلەفونەوە کە ئێمە ناتوانین بیانگەینەوە تیمەکانی فریاگوزاریش ناتوانن بیانگەنێ لەبەرەوەی لافاوێکی زۆر هەیە. کاک مێڤان ئەگەر لەگەڵمان نابیت من مەبەستمە باسی بارودۆخی نێو کەمپی دیبەگەمان بۆ بکەیت. ئەو ئاوارانەی کە لەوێ گیریان خواردووە لافاو چووەتە نێو کەمپەکەەوە ئێستا بارودۆخیان چۆنە؟ بەڕاستی لە بەرە بەیانی لە شەشی مانگی دوانزە هەر لە ساعەت دەهی نیوەڕۆوە بەیانیەوە لافاو دروست بوو، بارانێکی زۆر بارانی باری هەر لە زووەوە کادری ئیدارەی دەستگاهی خواتی بارزانی هەستانی باگواستنەوەی هەر هەموو ئایلەکان خێزانەکان هەموومان گواستنەوە بوو قوتابخانەی دیبەگە خێوەتەکان و ئەشیای ماڵەوە و خواردنیان و کەلوبەلەکەیان هەموویان تەڕ بووە و لە کار کەوتووە. زیاتر لە 481 مندال لە ناو قوتابخانەیە، زیاتر لە 400 ئافرەت لە ناو قوتابخانەیە. دیوانپانیانمان توانیمان بگوازێنە بۆ کەمپی دیبەگە یەک لەسەرەوە، هەندێکیان چوونە لای خزمەتگوزار و کەسوبکارەکانی خۆیانەوە. بەڵام بەڕاستی هەماهەنگیمان کرد لەگەڵ کۆمیسیۆنی باڵای مافی مرۆڤ و لەگەڵ مانگی سووری عێراقی و تورکی و ئەو هەموو ڕێکخراوەکانی UN کە بێنێ سەرخات بوو ئەم کارەسەدا بەداخەواتە ئێستا متاشتنیمە، چونکە بەڕاستی لە ڕێگای پیر داوود هەتا بگەیە زۆر بێنفاو لەوێ لافاوەکە گەیشتەوێن دەێ سیارەکە ناتوانێن بپەڕنەوە و بێن هەو خزمەتگوزارێنە بڵێ. تا ئێستا تیمەکانی فریاگوزاری کەس توانیوێتی بگاتە هاوارتان یاخود بارودۆخ لە داهاتوو چۆنە بێ؟ نەخێر، هەتا ئێستا کەس نەیتوانیوە بگێت. هەروەکو باسم کرد لەبەر لەفاوەکە کە دروستبووە لەسەر ڕێگا، بەڵام وەکو ئیدارەی کەمپ هەستاین بە دابەشکردنی هەندێک باتانی و دووشەک و حەسیر کە بۆ بتوانن ئەو مندارانە لەسەری بەحەوێنەوە، چونکە لە ناو پولی قوتابخانەدان ئەو پۆلانە شیژی تێدانیە هەتا کارەبان هەتانین دابینی بوو بکەین، چونکە بەڕاستی لافاوەکە زۆرە ئەترسی کێبڵی کارەبا و بەوانە شورتی کارەبا دروست بێتن. دەست خۆش کاک مێڤان، دەست خۆش پەیامەکەتان گەشت. سوپاس بە ئومێدەی کە لە دوای ئەم پەیوەندی تەلەفونی و تیمەکانی فریاگوزاری بتوانن ڕێگە بکەنەوە بگەنە هانای ئەو خێزانانی کە لە نێو کەمپەکە گیریان خواردووە. دەستان خۆش بێ. دیارە لێرە هاوڵاتێکی ئێجگار زۆر بوونی هەیە لێرە ڕاوەستاون ڕێگەیان لێ گیراوە کۆی بینین هەموو لە ئۆتۆمبیلەکانی خۆیان دابەزی و نە ڕێگەی گەڕانەوەیان هەیە بگەڕێنەوە بۆ هەولێر، نە ڕێگەی چوونیشیان هەیە ئەوە تا بچنە دیبەگە و مەخمور و جگەلەوە چەندین گوندی ئەم دەوروبەرە هە لەسەر ئەم ڕێگەیان. ئەمە ڕێگەیەکی سەرەکیە. جگەلەوە سەنگەرەکانی پێشمەرگە لە پێشەوەن ژمارەیەک لە پێشمەرگەکان ئەوانیش لێرە گیریان خواردووە ناتوانن بڕۆنە واجبی خۆیان. من ئەمەوێ یەک دوو هاوڵاتی لێرە بدوێنم ئەگەر جەناب فەرمیتە ئێرە وەکو هاوڵاتیەک تۆ خەڵکی ئەم دەوروبەرەی لە کێوە ڕێگەتان لێ گیر بووە و ڕێگەتان لێ گیراوە؟ دوجارەوەمان بەسەرێ دوجارەوەمان بەسەرێ کاکە ئەوە ئەو ڕێە پێشمەرگە بێ هاتووی دەکا ئەوە لێ ناگەڕێ. یعنی بەڕاستی
براس شده شیه اویا یعنی کار ساده شیه اویا هیچ ضرر و زیانی که جانی هبو نه علما ایشالله آشتانه نبود آشتانه نبود باز یعنی ریکه عالم که اوی بود عالم که برگ عالم که برگ ازیت یا خبر اون ده بله هیچ تیمی که فراگذاریاتونه تیره رگ کب کنه کس کس من دیو کس من دیو بله لپیش او باس لوا کن که تیم کانی لیه بالام رگ که آیا کی زوره رگ اینیا آیا کی زوره براسی آیا زوره است اگوندا جیران خورد اگوندا بله اگوندا نه تو اون بنداری اگوندا مناره بله مناره گوندی مناره دانشتوانه که گیران خورد بله رینیه در باز بن بله اگر فرمی تیره فرمی تیره خود دبینی بله باست لو کرد که شتوکالی آم منطقه و آجل آوانه ضرریم برکوت آره ولی زور او بنا و آجر کامو با او عالم است کامو ای با بتنکو با خاک نستیاره ده بله تو هیچ بینی تا کسی مثلا آجل کانی او بی بعد یا خود نه ولی نمدیو بله نمدیو باز دیدم آوات تعوشی بله هر آن دستم خوش به زور سپاس اگر یک دو حوالاتی تر که لیر اگر ایوا لکاج میرچن و لیرن اگر فرمیته ایرا و بنیازی کن خالقی کن نیاز من بشم دامه اوش رقابت تقریبا دو ساعت ل راست اینم مجال نیه او ساعت که دیش تحمل دکن اگر مجال بود دچینه ما کرد اگر مجال نبود دکر اینا بله دعوا کاری تان چیه اول والله ما دعوا کاری چه تقدیر خودیه باران ما چند گناه تکر نی دعوا کاری والله اگر بین شوفر و توش بین جادی بوم و که باشه ممنونین نخواه قدرت خودیه مسجد گناه تکنی آوا برز بابا بلند بوی چار نه تکنی نبی تحمل بکن دستم خوش ممنون. بید دستم خوش بید بله و دیاره لیر حولاتی که زور لیر لم رگه اوتومبیل کانیم پکی که اتوار رگه که بطاعتی به هوی برز بونه وی آسی آو به هوی اولافا و باران بارینه و که نزیکی متریک دبه آو لیر برز بوته و حولاتیان نتوانن هاتو چو لم رگه داب کن جگل وش گندانی دورو بری بطاوتی رگه انه گیره و که آو چو تنیوان خانو کنیانو باسیان لوش کرد که کس نتوانه بحانه انو بچه بوی اما مترسی لسر گیانی حولاتیانی ام گندانی دورو بری مخمور و دیبگش دروس کرد و دعوه کن که بزوترین که تی مکانی شاروانی و الان پیونی دارکانی تر بحانه انو برون بله گلک سفاس همین حسین تلگل مبوی جه هولیره تقینک لپارزگاه سیستان و بلوچستان رو داد انجام ده دو پولیساتن کشتن و 20 کس جی بریندار بون. ایرو لباجار چابهار لپارزگاه سیستان و بلوچستان اتومبیل که بمبکری تقیا. مدیاین ایران جید بیجن دو پولیساتن کشتن و 20 کس جی بریندار بونه. برپرسین سربازی جید بیجن ایریش لسر بنگه که هیزن اولهی هاتیه کرن و پفچونین سربازی جی رو دان. هزن اولهی جیل بازار چابهار دحالت آمده باشیدنه. هفدم ملگور مدیاین ایرانه گروپ انصار فرقان